ئەوە ساڵی چەنە؟ ساڵە کۆنەکانە. ئەزان زۆر کۆنەکان بەڵێ. تەلەبەی جامیعەن شارستۆن ئا ئەمنگا. ئاوایە بەڵێ. لاجان ئا لێرایە بەڵێ. ئەم یەخەیمان نییە ئەو باڵی کۆتر ئاوایە. ئەگەر کە ڕەشەبا بوایە خەریک بووە فڕ. ڕاست ڕاست. ئا لەم ئەزمەڕە دەعوەت بووین. ئەم ئەزمەڕەی خۆمان. ئەم ئەزمەڕەی حاڵی حاسری خۆمان. کاکە گۆشتیان داناوە لەم سەر بۆ ئەو سەر. ئەم بەرخە جوانە ئەم دووگە ئاوە پلپل پێوەی کە دەستمان کرد بە برژانن. بەڵێ بەڵێ. ویستمان بیخۆین و دوانزە شێرمان بۆ هات دوانزە شێر. ئەوە سەبریشیە نا. نەوەڵا ئەوە لوتم حەساسیەیە بە درۆ. یانی من درۆ نا نا خۆم ئەو نەخۆشیەمە. بێ ئەدەب نەبی ها. ئەی خاڵە بەکر چۆنە ماوی؟ ئەوجا وەمانە کچەکەم یەکسەر خەبەرم بۆ. تخوا خاڵە بەکر قسەیەک بکەم تەبعەن عاجز نابی؟ نەخێر فەرموو. کورە خەوی سی و سی وەڵای تێ و ژیرا نەوزانی چۆن خۆ ڕزگار کەی تەبعەن تۆزی ئەدەبت تیابێ با شەقشەقێنێ پێ نەکە هەی ناتەواوی شەلوچێ باشە عوسمان عوسمان تۆ وەرە کاکە وەرە. ئەوە باشە بەکر زریکەی لێ هەستا کامتان بە ناخێری جاتان گازتان لێ گرتووە؟ وەرە ئەخر باوکە گیان گازی شتیشی مەعقولە ئەڵێ شەش دانە شێرم بۆ هاتووە؟ بەخوا شت دوانزە بوو نەک شەش. دوانزە شێر؟ بەڵێ. لە کوێ؟ ئا لە مەزمەڕە. ئەزانی چۆن بەکر ئەگەر زاوام نەبوویتایە یەک کەلم لێیە ئەمبورانیتەوە بابە خوی مناڵەکانمت شڕ کردووە ئەوە درۆیە بۆیان ئەکەی؟ عوسمان جا کاکە من لە خەوما بوو بەس هاقم خۆ بە ڕاستی نا. کورە بابە سبەینێ مە داوای شێرم لێ کە وازێ بێ کاکە مناڵەکانم وەرە کەی بەشەر ئەزانی چی عوسمان جا من تەواو بێزار بووم دەهری بووم لەم ماڵە کاکە. ئەوە بڵێ. بەکر. بەلێ. یاڵا با بڕۆین بۆ دەوام. یاڵا. چیە خوشکم بۆ کوێ؟ ئەچین بۆ دەوام من و بەکر. ئەی من ئەی هی. تۆ چی؟ ئەرێ هیچ دەوەرن بم خۆن وەکو شێرەکانی بەکر دەی دەوەرن. کاکە وەرە. هەڵەسن ها وەڵڵا. کاکە تۆ بۆی لەویا. ئێستا پێم بڵێ سەعات چەند؟ 2:30. ئەمە قسەیە؟ دە تەواو بڕۆ بەکر با بڕۆین. دەی خواحافیزتان. چییە هیچ هەیە؟ نا. ئەی بۆ سەیر مەکەن؟ هیچ وەڵا. گوێ بگرن ئەچم تەراشێکەکەم گوێم لە دەنگتان نەبێ. چیراش؟ تە. ئێ باش خۆ. تە. با باش خۆ. عەمرتان نەمێنێ بۆ خاتری پیرەکەم. ئەوەرە پێم ئەڵێ چی بوو؟ بەس گوێم لە سەعات دوو نیوێ بوو ئیتر نازانم. دەی بە نامووسم ئەوە ئەو ئافرەتەیە سەعات دوو نیو بە نێڵ دەبێ بۆ ئێرە. کەواتە پلانێکی زۆر تایبەتان بۆ دانا. کورە تۆ چی چی دەمێنە؟ چی؟ ماچ ئەوە چی ئەو پیلانانە؟ کوا چی بکەین؟ دەم بۆ سەبا پەیام بێتەوە. تەواو زەیتەکە بڕژن چونکە ئێستا باوکم مەشغوڵە. زۆر ئەوە دەکۆ زیتەکەم بەرێ. وەستە دە بکرێرەوە سەیکە وایە ڕژی ئەوەی لەسەری بڕوا خلیسکێ. وەرە خەمە لەبە یەک دەکەم. تەواو. ئەوە چیە بلە بۆ شەنی؟ وەرە بە حاڵ و ناحاڵ سەری پەنجەم بەسەریا ڕۆشم خوا ئەگەر لێ قاچم شکا. جواب بگرێ. وا ڕشتوومە مێروولەش لەسەری خلیسکێ. ئافەرم. خەم یەکسان نەبێ. باشە. یا اللە خوایە. ماشەڵا لە ئەولاکانم. ماشەڵا لە عەزیزت. ئاوا بێدەنگ ئەڵێ لە پۆلا ڕاوەستاون. ماشەڵاتان لێ بێت. ماشەڵا لە عەزیزت. هیچ کەتنێکتان نەناوەتەوە ئاوا ڕێک و پێکن. دە باشە. من دایمە ئێوەم هەر خۆش ویستووە. بەقوربانم. کوڕە جوانەکەم. بەقوربانم. کچە نازدارەکەم. چاوەکەم. دە تۆزێ خۆ دانێ ڕۆڵە خۆ پەیژەیەکم لە کوێ بوو. ئەڵا. گوێ بگرن مادام ئاوا عاقڵ و ڕێک و پێکن جا ڕوحەکەم من ئیشێکی زەڕوڕم بۆ هاتووتە پێشەوە تا دەرەوە چ. ناڕۆی ناڕۆی بەخوا. وانیە باوکە. بۆ کوڕم بۆ. نییە ناڕۆی. زوو یەمەوە. باوکە ئەزانی چی ئێمە زۆر ئەترسین کورە ئاسیا لێرە نییە کاک بەکر شمۆشە تۆش بەجێمان مێڵە باوکە کورە کچی من لە چی ئەترسی ئەوەتا شێرێک لە ماڵەکەیە. شێری چی تۆ وتی چی نەتوت ئەو دێ؟ کوا شێرەکەم؟ کوڕ باوکە جا تۆ وتی بە قورئان دڵمان بەر گوێ گەترسم. ئەرێ تۆ گەڕەکێک ئەوە چیتان هەیە ئەوە چی ها؟ یەک گەڕەک زەلالەتی دی بەدەست تۆ بۆ لە مامێر کاتەسی شانسی من؟ کورە بابە زووی یەمەوە تا دەرەوە ئەڕۆم کورە ئەڕۆم کورە بارە بابە لا ئەمەش بەزمەکانی تۆ. بە حەقی ئەو قورعانە عوسمان زایە بوو ئێمە تەڵەمان بۆ ئافرەتەکە دانەکە چ عوسەتێکە و.